ئەزیزانمان لە تەوەری یەکەم لەگەڵتانین باس لە بابەتێکی هەستیار دەکەین و باس لە بابەتێکی گرنگ دەکەین کە هەموو تاکێک پێویستە هەم ئامانجی هەبێت هەمیش پلان دابنێت بۆ ئامانجەکانی بۆ گەیشتن پێی کە بێگومان هەر مرۆڤێک ئامانجێکی دیاریکراوی نەبێت هەر مرۆڤێک پلان دانەنێت بۆ ژیانی خۆی نەزانێت لە تەمەنێکی دیاریکراودا بە چی ئەگات و پێویستە چی بکات داهاتووی خۆی چۆن ئەبینێت کاریگەری لەسەر ئەبێت و دەبێتە مرۆڤێکی ڕۆتینی مرۆڤێکی ڕۆبۆتی کە ڕۆژانەی بە بەسەربردنی خەو و خواردن و سۆشیال میدیا و کۆمەڵێک بابەتی لاوەکی بەسەر ئەبات کە هیچ سوودێکی پێناگەێت و هیچ داهاتوویەک بۆ ئەم کەسە دەستەبەر ناکە. لەم تەوەرەدا باس لە گرنگی دانانی ئامانج و هەروەها پلان دەکەین لە ژیانماندا بزانین گرنگیەکەی چیە پێویستە چۆن ئامانج دابندرێت گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ محەممەد میرانی ڕاهێنەری پەرەپێدانی تواناکان کە لە ستۆدیۆ لەگەڵماندا زۆر بەخێر کاک محەممەد. زۆر سپاس خاتوون. سپاس خێر بۆ ئێوەش ان شاء اللە. زۆر سپاس بۆ ئێوە. کاک محەممەد با بزانین جارێکە ئامانج چییە؟ خودی ئامانج چۆن پێناسە ئەکرێت و چۆن باسی لێوە ئەکرێت؟ بەناوی خوای گەورە و میهرەبان سپاس بۆ ئێوە سپاس بۆ کەناڵە جوانەکان سڵاو لە بینەرانیش ان شاء اللە. طبیعی ئامانج بابەتێکە کە نیەتت لێ هێناوە ئەنجامی بدەیت یانی بڕیارت یاوە ئەنجامی بدەیت ڕەنگە کۆمەڵێک پلان هەبێت لە ژیانی ڕۆژانەمانە کۆمەڵ یا با بڵێم خەون هەبێت لە ژیانی ڕۆژانەمانە ئەوەی کە بڕیاری لێ پێی بگەی یا ئەنجامی بدەی و پێوترێ ئامانج چونکە تۆ ئیشی لەسەرەکەی ئەم ئامانجە گرنگترین شت تایە ئەوەیە واقعی بێ گرنگ نییە تایە سەرکەوتوو ئەبی یان نا یا با بڵێم پێی ئەگەی یان نا بەڵام گرنگ ئەوەیە واقعی بێ هەندێک جار ئامانج پێی ئەگەیت بەڵام سەرکەوتوو نیت هەندێک جار پێی ناگەی بەڵام سەرکەوتویت. بۆ نموونە من ئەمەوێت بزنسێکی تایبەت بە خۆمم هەبێ، بەڵام باوکم خاوەن کۆمپانیایە. لەناو بزنسەکە، لەناو کۆمپانیاکەیەوە لقێکی تایبەت بە خۆم ئەکەمەوە. گەشتم بە ئامانجەکەم. بەڵام ئەوەندە لێهاتووییم نییە کە بتوانم پەرە بەم لقی ئەم کۆمپانیایە بەم. بەڵکو بە پێچەوانەوە. کاریگەری خراپ ئەکاتە لەسەر کۆمپانیاکەی باوکم. خۆ من گەشتم بە ئامانجەکەم. بەڵام سەرکەوتوو نەبووم بە پێچەوانەوە شکستیشم تیای هێنا بەڵام بە پێچەوانەوە هەندێک جار ئامانجێکی ترم هەیە نازانم ئەمەوێ فێری زمانی ئینگلیزی بم ئەمەوێ بگەم بۆ منە بە بابەتێکی تر هەوڵی تەواوی بۆ ئەیەم ناگەم بەو ئاستێکە 100% ئەمەوێت بەڵام هەر سەرکەوتووم بۆ لەبری بەشێک لە ئامانجەکەم پێکاوە بەشێک لە skill ەکەم وەرگتووە لە هونەرەکەم وەرگتووە کەواتە مەرج نییە هەموو سەرکەوتنی تۆ ئەوە بێ کە گەشتووی بە ئامانجەکەت و مەرجیش نییە کە گەشتی بە ئامانجەکەت ئەوە تۆ سەرکەوتوو بی. باشە قسەیەک هەیە ئەڵێ ئەگەر خۆت پلانت نەبێ ئامانجت نەبێ ئەوا بی بە بەشێک لە پلان و ئامانجی کەسانی تر تاکێک چۆن دەست بکا بە دانانی ئامانج بۆ خۆی و ئایا پێویستە ئامانج ئەو ئەو پلانی کە ئێمە هەمانە نووسراو بێ و بەدواداچوونی بۆ بکەین یعنی زۆر جار دەوترێت دەبێت کاتی بۆ دابنێی کورت مەودات هەبێ درێژ مەودات هەبێ و بەپی ئەوە مامەڵە لەگەڵ ئەو ئامانجانەیە بکەیت تەبیعی وەک وتم ئامانج پلانێکی پێشوەختەیە بڕیارت لێیاوە بێ بە ئامانج کە بوو بە ئامانج واتە تۆ نیەتت هێناوە لەوەی کە پێی بگەی کە هەوڵی بۆ بی کە لە پێناو بەدەستهێنانیا کۆشش بکەی ماندوو ببی ببێ بە بەشێک لە بەرنامەکانی ژیانت هەموو پلانێک هەموو خەونێک با بڵێم بەشێک نییە لە بەرنامەکانی ڕۆژانی تۆ ژیانی تۆ ساڵانی تۆ مانگانی تۆ هەموو پلانێک یا هەموو با بڵین خەونێک بەشێک نییە لەمە بەڵام هەموو ئامانجێک بەشە لە ژیانی تۆ بەشێکە لە ژیانت لەبەرەی تۆ کە بوو بە ئامانج واتە بڕیارت یاوە ینی تر پێشوەختە هەرچی هەبووە تاو کە بوو بە ئامانج بڕیارت یاوە لەوەی پێی بگەی بەڵام بۆ پێگەشتن بۆ ئەوەی کە بگەی بە ئامانجەکەت چی هەیە؟ ڕێگاکانی چین؟ ئەمەش دیسان بۆ خۆی پلانێکی تری ئەوێتەوە. ئەو skill انە، ئەو هونەرانە چین کە تۆ ئەتەوێ وەری بگری تا زووتر بگەی بە ئامانجەکەت. بۆیە زۆر زۆر گرنگە ئەوە بزانین هەموومان کە بوو بە ئامانج لە ژیانی ڕۆژانی ئێمەیا کەواتە بڕیارمان یاوە ئەم ئامانجە پێی بگەین کە بڕیارشت یابێ حەتمەن ئەبێ ئیش و کاری بۆ بکەی ئەبێ هەوڵ هەوڵی بۆ بی ماندوو بی لە پێناویا. باشە کاک محمد من گەنجێکم ژیانی خۆم بەڕێ ئەکەم ڕۆژانە هەڵەسم ئەخەوم نان ئەخۆم چ پێویستەکا ئامانجم هەبێ بۆچی گرنگە تاکێک ئامانجی هەبێت؟ هەر ئەوەی کە ئەخەوی ئامانجە هەر ئەوەی کە نان ئەخۆی ئامانجە هەموو ئەمانە ئامانج تاشی زۆر زۆر گەورە نییە لە شتی هەر ئەوەی بۆ نمونە من ئەمڕۆ بڕیار بوو بێمە کەناڵی ئاسمانی پەیام لێرە چاوپێکەوتنم هەبێ شەو ئەمە بوو بە بەشێک لە ئامانجەکەی من بۆ ئەمڕۆ بەش بوو بە بەشێک لە پلانی ڕۆژەکەم بوو بە بەشێک لە ئامانجەکەم گەشتنم بە ئێرە بوو بە ئامانج گەشتم پێرە سەرکەوتوو بووم لەوە گەشتم بە ئێرە و سەرکەوتوو بووم تایە شتی بچووکیش ئامانجە ئێمە تەنها لامان وا نەبێت تەنها شتە زۆر زۆر گەورەکان پێوترێ ئامانج ئەشێ لە شتە بچووکەکانەوە چێژێک وەرگین کە لە گەشتن بە گەورەکان نەیبینین. چونکە ڕەنگە زۆر جار لە گەشتن بە گەورەکان ئەوەندە هیلاکە بی ئەوەندە ماندوو ئەبی ئەوەندە بەر بەربەستی قورس ئەکەوی ڕەنگە زۆر جارەوەمان بیسۆکە لە گەشتن پێی چێژی ئەوەی نەبوو کە خەونم بۆ ئەخواست. بۆ؟ لەبەرئەوەی هەم ڕەنگە بە پێی پلانێکی مەزبوط پێی نەگەشتبی، هەم لە لەبەرئەوەی کە کاتێک پێی گەشتبی تۆ کاتێکی ترت بۆی دانابوو بێ ینی بە نمونە دو ساڵ پێش ئێستا دانابوو بێ پێ بگەی تۆ ئێستا پێگەی نازانم ڕەنگە کاتەکەی گونجاو نەبوو بێ بە بەراورد لەگەڵ ئەو پلانانەی کە بۆ تۆ بۆت داناوە لە شتی گەورەیە بەڵام لە شتی بچووکە تۆ توانین چێژی لێ ببینی شتە بچووکەکانیش وەک وتم هەمویان ئامانجن ئاشکرێت تایە خەونی ترمان هەبێت پلانی ترمان هەبێت و لە هەر ئامانجێکا چەند ئامانجێکی تر بۆ نمونە بە دیاری بپێکین. باشە من حەزەکەم لەوەوە دەست پێ بکەینەوە کە ئەگەر کەسێک تا ئێستا ئامانجی نەبووە یان ئامانجەکانی دیاری نەکردووە ڕاستە ڕەنگە بۆ نمونە ئەو نان خواردن و خەوی کە تۆ باست کرد ئەوەش بۆ خۆی ئامانجێک بێ بەڵام ئێمە هەندێک شتمان هەیە کە ئاسان پێی ناگەین ئەمە شتێکی ڕەنگە ڕۆتینی بێ هەموومان هەموو مرۆڤێک بتوانێ ئەنجامی با بەڵام کاتێک تۆ خەونێک خولیایەک مەبەستێکت هەیە تێ بیهێنیتە دی بێگومان ئەمە جیاواز لەوە بابەتی ئامانجی زۆر پێویستە بۆی کە تۆ پلانێکی بۆ دابنێی و بەدەستی بهێنی تاکێک چۆن ئەم ئامانج و پلانە دابنێ بۆ خۆی تا بگات بەوەی ئەیەوێ؟ تەبیعی وەک وتم ئامانج ئەبێت 100% واقعی بێ و مەرج نییە ئەوەی کە تۆ لە ژیانی ڕۆژانەتا بە ئامانجێکی گەورە و گرنگی ئەزانی بۆ سەرکەوتنی خۆت بۆ ژیانی خۆت منیش هەمان شت بکەم بە ئامانجێک بۆ خۆم و و ئەگەر من پێشی گەشتم سەرکەوتوو کەواتە هەڵسەنگاندنیش هەیە کەواتە کاتە. هەڵسەنگاندنی هەیە ئامانج وەکو پەنجەمۆر وایە ئامانجی هەر کەسێک بۆ کەسێکی تر جیاوازە ئامانج لە منە جیاوازە ئامانجەکانی من جیاوازن لە ئامانجەکانی تو حتا ڕێگەکان حتا ئەگەر هەردوومان یەک ئامانجیشمان هەبێ ئەشێ ڕێگەکانمان جیاواز بێ ئەو کاتە کەواتە سەرکەوتنیشمان جیاوازە کەواتە چێژی ڕێگەکانیشمان جیاوازە بە بڕوای من هەمووان ئەبێ ئامانجمان هەبێ ئەگەر وەک سەرەتا خۆت باست کرد ئەگەر من ئامانجم نەبوو بە دڵنیاییەوە بێ سەرقاڵی جێبەجێکردن یا گەشتن سەرقاڵی ئەوە بم کەسێکی تر بگەن بە ئامانجەکەی خۆی بۆ لە بەرەوەی من وەکەڵێ خۆمم کردوتە قوربانی ژیانی خۆمم ئەهمال کردووە ژیانی ئەوەی کە لە داهاتووە منە بێ پێی بگەم بە گرنگی نازانم بە بوونی نازانم ئەسڵەن سەرقاڵی ئەوم کە تۆ بگەێنم بە ئامانجەکانت بەڵام ئەی خۆم خۆمە شتێکی خراپ نیە تۆ بگەێنم بە ئامانجەکانت ئەمە شتێکی خراپ نیە هاوکاری هاوڕێ و دۆست و خزم و حتا نەیارەکانیشت بکەی پێغەمبەر عەلەیهی سەلات وسەلام ئەفەرمێت براکەت سەرخە گەر زاڵم بوو ئەگەر مەزڵوم بوو زاڵم بۆ سەرەخیت لەبەرەوەی ڕێگری لەیەکی لەوەی کە زوڵمەکەی بکات زاڵم هەندە جار بێ بە نەیار نەیارەکە سەرخە لەوەی کە کێشەت بۆ دروست کا سەری خە لەوەی ببێ بە مرۆڤێکی باش سەری خە لەبەری ببێ بە کەسایەتێکی باش لانی کەم کێشەکانی ژیانی تۆ کەمتر دەکاتەوە یا نابێ بە کێشە بۆ تۆ بۆیە زۆر زۆر گرنگە ینی بەڕاستی ئەڵام ئەمەش لە ژیانی ڕۆژانەمانە یەکێک بێت لە شتە زۆر زۆر گەورەکان یەکێک بێت لە شتە زۆر زۆر گرنگەکان و بە گرنگیەوە لێی بڕوانین. باشە کاک محەممەد لە دانانی پلاندا پێویستە ڕەچاوی چ شتێک بکرێت و چۆن چۆنیش پلان دابندرێت؟ توانای خۆت پێش هەموو شتێک نەڵم بۆ هەموو شتێک بۆ خواردنێکی ئاسایی پێویستەکە خۆت بناسی حەزە لە چ خواردنێکە بۆ خەونەکانت پێویستەکە خۆت بناسی توانات هەیە ئەم خەونانە بێنیتە دی خەونەکانمان خەونی شاعیرانە نەبێ خەونێک بێ کە واقعی بێ ڕەخنە لە خەونی شاعیرانە ناگرم بەڵام خەونی شاعیرانە تەنها جوانە بۆ بەدیهێنان نییە پلانەکانمان ئەبێ پلانێک بێ کە لەگەڵ ئەمری واقع یەک بگرێتەوە دڵنیابین لەوەی کە توانین جێبەجێ بکەین کاتێکی زۆری پێوە نەکوژین و لەو سەرەوە وەکەڵێ دەست بەتاڵ پێی بینە دەرەوە باشە من پێم وایە هەوڵدان بۆ هەر شتێک دەستمایە یانی سەرکەوتنە هەوڵدان بۆ هەر شتێک سەرکەوتنە بەڵام ئەگەر ئەو بابەتێک کە تۆ ئەتەوێ ینی پێویستیەک بێ بۆ ژیانی ڕۆژانی تۆ یا لانی کەم پێویستیەک بێ بۆ ژیانی کەسێکی تر کە تۆ ئەمەیان ئاساییە تۆ هەوڵ بی بۆ کەسێک سەرخی براکەت سەرخی وەک چۆن باوکێک ئەو پەڕی هەوڵەیە قوربانی ئەیە مناڵەکانی کوڕەکەی خێزانەکەی کچەکەی ئێمە لە پێناو کەسێکی ترا هەوڵەیان هەوڵەیە پلانەکانی کەسێکی تر بەجێ بێن ئەمە زۆر زۆر ئاسایە بەڵام بە وریاییەوە بە ئاگاییەوە خۆویستی بێ بۆیە زۆر زۆر گرنگە لە ژیانی ڕۆژانەمانە بەڕاستی پلان هەبێ پلانەکان گرنگترین لەوەی کە هەبێ ئەوەیە پلانەکەت واقعی بێ ئەگەر نا پلانێکی واقعیت نییە پلانێکت هەیە کە نازانم ئەڵێ خۆزگە مەلێک بام ئەو کاتانەی تۆ توێ بم چرپانایە بە گوێی هەو تۆ ناتوانانی مەلبی ناتوانانی بچرپێنی بە گوێی هەورە ئەمانە خەونی شاعیرانن بەڵام لە خوار ئەمەوە پلانێک کە تۆ ئەزانی لە ئەمری واقع ئەگونجێت ئەبێ پلانمان هەبێت و ئەبێ هەوڵیشی بۆ بین پێشی نەگەین هەر سەرکەوتوین. باشە جیاوازی چیە لە نێوان کەسێک کە ئامانجی هەیە لەگەڵ کەسێک کە ئامانجی نیە؟ وەک وتم ئەوەی کە ئامانجی هەیە سەرقاڵی ژیانی خۆیەتی سەرقاڵی ئەوەیە کە یعنی سەرکەوتنەکانی خۆی ئەنووسێتەوە ئەوەی کە ئامانجی نییە ئەبێ بە بەشێک لە ئامانجی کەسێکی تر یعنی بەکارهێنراوە با بڵێم. تۆ خۆت خۆت بەکارهێنی بەڵام وی کە ئامانجی نییە بەکارهێنراوە لە ژیانی ڕۆژانەوەمانە ئێمە بێ کامیان هەڵبژێرین؟ کەسانێکمان هەن ئامانج دانێن بۆ خۆیان پلانێکیشان بۆ داناوە بۆی کە بەدەستی بێنن بەڵام لە نیوەیا سارد دەبنەوە مامەڵەکردن لەگەڵ ئەو ساردبوونەوانەی کە یەتە بەردەم هەر تاکێک یای ڕەنگە بەهۆی گرفتێکەوە بێ ڕەنگە بەهۆی ئەوەی کە پلانەکەی وەکو خۆی تا ڕادەیەک نەڕۆشتبێ ئەو بەربەستانە چین کە یەتە ئەو خاڵە بەردەممان؟ ساردت ناکاتەوە کە پێی گەشتووی قەت ئەو خاڵە ساردت ناکاتەوە سەرەتا تۆی لەو خاڵەیا سارد کردوێتەوە سەرەتا تۆی داناوە تا ئەو خاڵە بگەی تۆ خۆتت داناوە سەرەتا تا ئەو خاڵە بگەی ئەگەر لە سەرەتایە من بۆی ئەڵم ئەڵم بەور ئەڵم لە ئەمری واقع بێ ینی ئەو پلانی کە تۆ هەتە و ئامانجی کە تۆ هەتە ئەمری واقع بێ و خوێندنەوەیەکی باشت بۆی هەبێ تو ناڕۆیتە تونێلێکەوە کە نەزانی ئەم تونێلە دەرەچێ دەرناچێ لە ناوەڕاستی چی هەیە چ کێشەیەک ڕووئەیا بەڵام ئەزموونی کەسانی تر وەرەگری سوود لەوەی ئەگری کە پیایا تێپەڕیوە نازانم ڕووناکیەکە ئەی ڕووناکیەکەی کۆتایی ئەبینی بە هەر شێوازە بێت تۆ بێ ئامانجەکەت ببینی ئینجا بۆ گەشتن بە ئامانجەکەت پلان دانی یعنی تۆ خاڵی کۆتاییت بینیوە لە سەرەتاوە هەنگاوی بۆ ئەنی ئەم هەنگاوانە وەک وتم ئەبێ خوێندنەوەی وردت بۆی هەبێ ئەبێ خۆت بناسی تا چەند توانات هەیە من بۆ خۆم کەسێک بم کە قەلەق بم، ڕاڕا بم، مەزاجی بم، هەندێ جار زۆر بە ورە بم، هەندێ جار بێ ورە بم، بەڕاستی ڕەنگە نەتوانم دەست بەمە هەندێ شت. بۆ؟ لەبەرئەوەی مەزاجی من هەمیشە ئەو ئەو ئەوە نییە کە بەڕێکی بڕوات و هەنگاوەکانی من بەڕێکی تێپەڕێنێت و پلانەکانی من بەڕێکی ئەنجام بات و ئەمگەیەنێتە قۆناغێک ساردم ئەکاتەوە. ئەو پلانەی کە من ئەمەوێ پێی بگەم، ئەو ئامانجەی کە من ئەمەوێ پێی بگەم بەشی ساردکردنەوەی تیایە. هەمیشە خەونەکەم ئەهێنمە پێش چاوی خۆم بۆی ئەو خاڵەی کە ساردم ئەکاتەوە بە بچووکتری بزانم لە ئامانجەکەم چونکە ئەمە زۆر زۆر گرنگە ئەو خاڵی کە لەو خاڵەیە کە سارد دەبیت و هەرچەند وەک پێم وتی تۆ لە سەرەتاوە بڕیارت یاوە بگەیتە ئەو قۆناغە ئەگەر بڕیاری تەواوت یابێ بگەیتە کۆتایی ئەگەیتە کۆتایی وەک وتم مەرج نییە بشگەیتە کۆتایی سەرکەوتوو نەگەیتە کۆتایی و ئیتر سەرکەوتوو نەبی زۆر جار ناگەیتە کۆتایی سەرکەوتووی بەڵام کە سارد بوویتەوە بڕیارت یا ینی تا وازی لێ بێنیت و نامرتاح بووی ئەمە پێی ناوترێ سەرکەوتن ئەمە پێی وترێ شکستهێنان و وازهێنان بەڵام زۆر جار بڕیارت یاوە پێی بگەیت و پێی ناگەی کە پێی ناگەی لەسەر و توانای تۆیە ئەوە نییە خۆت سارد بیتەوە نازانم فشارێکی دەروونی وات لێ بکات نەگەی بە ئەنجامەکەت هۆکارێک لەسەر و توانای تۆ وای لێکرد پێی نەگەی تۆ هەر سەرکەوتووی لەبەرئەوەی تۆ بە هەموو تواناتەوە ڕاستگۆ بووی لەگەڵ خۆت بە هەموو تواناتەوە هەوڵت بۆ یاوە بۆیە زۆر زۆر گرنگە ئەو پلانانەی کە هەمانە یعنی وەری گێڕین بۆ سەر زمانی توانای خۆمان تا چەند نەتوانین پێی بگەین تا چەند نەتوانین کە پێی گەشتین چێژی لێ ببینین. باشە کاک محمد باسی فشاری دەروونیت کرد تەوەری دووەمی بەرنامەکەشمان لەسەر باسکردنە بێت لەسەر فشاری دەروونی ئایا فشاری دەروونی بە حەقت کاریگەری لەسەر دانانی ئامانج هەیە و کاریگەری هەیە لەوەی کە پلانەکانمان باشی بڕوات؟ 100% کاریگەری هەیە کاتێ تۆ بە دەروونێکی ئارامەوە هەنگاوە نێی چێژ لە ژیان ئەبینی هەر لانی کەم ئەو کاتانەی کە تووڕەی بڕۆ سەیری ئاوێنە بکە هەر بەڕاستی بۆ خۆشت ینی ئەو ئەو خۆشەویستیت نامێنێ بۆ خۆت کاتێ دەم و چاوت یاوە بەیەکە و نازانم هەر لە هەر لە شتێکی سادەیە بەڵام کاتێ بە دەروونێکی ئارامەوە هەنگاوەنەی هەڵەکانیش قبوڵەکەی کاتێ بە دەروونێکی ئارامەوە هەنگاوەنەی لەگەڵ چواردەور تا باشتر ئەگونجێی ئەشێ یعنی من هەفتەی پێشوو بوو پێم وابێ باسی کەسێکیان بۆ کردم ئەڵێ قسەی دوانزە ساڵ پێش ئێسەی هەر لەسەر دڵ ماوە کاتێک کۆمەڵێک بابەت باس ئەکرێ ئەڵێ نا بەخوا ئەها ئەو کاتە ئەوەی وت بەرامبەر بە من بۆ ڕەنگە ئەم کەسە فشاری دەروونی هەبێ بەردەوام یانی لەو کاتەیە بە تایبەتی کە ئەو قسەیە کراوە ئەم ئیتر وا تێگەشتبێ کە هەموو شتەکان لە دژی ئەمن بەڵام ئەگەر بە دەروونێکی ئارامەوە ئێمە مامەڵە لەگەڵ ڕووداوەکان بکەین بە دەروونێکی ئارامەوە یعنی بابەتەکان وەرگێڕین بۆ سەر خۆمان تەسەورم وایە ئەگەر هەڵەش بێ هەم پێمان قبوڵەکرێ هەم پێمان چارەسەرەکرێ. زۆر باشە پەیوەندی نێوان هەوڵ و تێکۆشان و حەز و خولیانی کە مرۆڤ هەیەتی لە دانانی ئامانج چییە و چۆن بتوانێ هاوسەنگیان ڕابگرێ؟ وەک وتم هەوڵ و تێک یانی تۆ ئامانجێکت هەیە طبعا ئەبێ ئامانجەکە وتم ئەمری واقعی بێ ئێ با هەزار جار ئامانجت هەبێ ئێ تۆ گەر هەوڵی بۆ نەیەی یانی وەڵا من حەزەکەم ئایسە لێرەیا بۆ نموونە نازانم بە پێنج خولەک فێری هەموو زمانەکان ببم ئامانجیشم یانی ئار بەڕاستی گرنگە بۆ من کە فێر بم بەس هەوڵی بۆ نایەم ئێ کۆتایەکەی چی پێگەم کەواتە ئامانج بڕیاردانە وەک وتم بڕیارەت یاوە پێی بگەی بڕیارەکە چی ئەیسەلمێنێ کە تۆ بڕیارەت یاوە کە تۆ ئامانجت هەیە هەوڵدانەکانە تێکۆشانەکانت بزەبت وەکو دوو دیوی دراوێک وان کاتێ دیوێکی نییە بەهای نامێنێ. کاتێ هەوڵ و تێکۆشان نییە بۆ ئامانجەکانت، ئامانجەکانیشت بەهای نامێنێ. کاتێ لە خۆشتەوە بێ سەروبەرە هەوڵەیەی ئەم لاکەی ئەو لاکەی، بەڵام ئامانجێکت نییە، دیسان بەهای نامێنێ. لەو کاتەیا ئەوەیە کە تۆ سەرقاڵی بەجێهێنانی ئامانجەکانی کەسێکی تری. بۆیە ئەو دوانە هەردووکیان دوو دیوی دراوێکن. کاک محەمەد دەکرێت حەزێک یاخود خەونێک کە هەتبووە بەبێ ئەوەی ببێتە بەشێکی سەرەکی لە ئامانجەکانت و پلانی بۆ دابنێی پێی بگەیت یا ڕۆژگار وای لێ بکات ئەو بارودۆخەی کە تێ ئەکەویت وا بکات کە بەو حەز و خولیایە بگەیت؟ زۆر جار هەر بەڕاستی زۆر جار پێیەگەی بەڵام من هەمیشە پێم وایە گەشتن بە ئامانجێک بەسەر بەربەستێکی قورسی دژواری سەختە چێژی هێجگار زۆرترە لە ئامانجێک کە خۆی یەتە دی. چونکە بە دڵنیاییەوە زۆر ئامانج هەیە لە ژیانی ڕۆژانەی ئێمانە، ڕەنگە ئامانجە زۆر زۆر گەورەکان نەبێ، بەڵام ئامانجی بچووکە، ئامانجی ئەشێ یانی تۆ وەلات نابێ یا ئیهمالت کردبێ بۆ کاتێکی تر. نازانم لەو کاتەیە قۆناغی یەتە پێشەوە خۆی دروستە بێت. بڵێ شتی وا هەیە بەڵام ئەوە ناکەی تر ئەڵێ پاڵی لێ بیتەوە و هەموو ئامانجەکان وا ببینی. نەخێر زۆر ئامانج هەیە ئەبێ هەوڵی بۆ بەی، لە هەوڵدانت بۆ ئامانجێکی گەورە ئەگەی بە هەندێ ئامانجی تر کە ئەشێ ڕۆژێ لە ڕۆژان لە پلانتا بووبێ، لە حەز و خولیاکانتا بووبێ، خولیات بووبێ کە پێی بگەی، بەڵام هەوڵت ئەی بۆ ئامانجێکی گەورە، سەیرەکی ئەمانەش لەگەڵ خۆی ئاهەنگ زۆر جار ئەڵێ بۆ بۆنەی گوڵە گەنمێکە و گوڵە جۆیەکیش نازانم ئاوە خوا بزەبت ئەوەی بە بۆنەی ئامانجێکی گەورە و تۆ هەندێ جار ئەگەی بە هەندێ ئامانجی بچووکیش بە نموونە با یەک نموونەی بچووک بێنمەوە کاتێ تۆ تەوێ زۆربەی نموونەکان وەزم لەسەر بابەتی خوێندن و ئەو بابەتانەیە کاتێ تۆ بگەی بە ماستەر بۆ نمونە ماستەر بەدەست بینی لە هەر بابەتێکە هەوڵی بۆ ئەوی کاتێک گەی بە ماستەرەکە گەشتوی بە ئامانجەکەت سێرێکی زمانەکەت باش بووە زمانی ئینگلیزیت باش بووە زمانی عەرەبیت باش بووە بۆ لەبەرەوەی لە پێناو گەشتن بە بۆ نمونە ماستەرەکەیە هەندێک دیراساتت کردووە هەندێک توێژینەوەت کردووە هەندێک خوێندنت گەڕانت کردووە ئەمانە وایان کردووە کە تۆ ئامانجی سەرەکیت لەم گەڕانانە ماستەرەکەتە نەک فێربوونی زمانەکە بەڵام یاریدەدەر بوو بۆ ئەوە بۆیە ئەشێ سەرقاڵی ئامانجێکی گەورە بی بتگەینێ بە هەندێ ئامانجی تری بچووک. باشە کاک محمد پێویستەکا ئێمە بۆ هەموو لایەنەکانی ژیانمان ئامانجمان هەبێ بۆ نموونە کەسێک هەیە لە لایەنی پیشایە ئامانجی داناوە بەس لایەنی تەندروستی خۆی فەرامۆش کردووە ئامانجی بۆ دانەناوە یان لایەنی خێزانی خۆی فەرامۆش کردووە ئامانجی بۆ دانناوە ئەم هاوسەنگیە تا چەندێک گرنگە پێویستەکە مرۆڤ هەموو لایەنەکانی ژیانی لێکباتەوە و ئامانجی بۆ دابنێت؟ وەڵای من ئەڵێم هەر بەڕاستی ئەم قسەیەکەم هەموو لایەنەکانی ژیان بە گرنگ ببینین بەڵام خۆشمان وەکو ڕۆبۆتێک بەرمەجە نەکەین بەڕاستی هەندێک جار یعنی تۆزە نەرم بین مەتاتی بین ئەوە نەبێت کۆنکرێتی هەموو شتێ بەم شێوازە نەبوو نا غەڵەت نا زۆر جار تو ئامانجێکیش دانی پێی ناگەی زۆر جار ئامانجێدانی لە نیوەیە هەر بەڕاستی بۆ دەرەکەوێت کە غەڵەتە زۆر زۆر ئاساییە کوردەواری واتنی ئەڵێ زەرەر لە نیوەی بگەڕێتەوە بەڵام ئەم بۆ مانایە ناکە هەموو شتەکان فەرامۆش کەین بۆ مانایە ناکەی کوێرانە دوای هەموو نازانم حەز و خولیا و ئامانجەکان بکەوین بەڵێ ئەشێ ڕۆژێ نازانم بەشێ لە ژیان بابەتەکانی ژیان زۆر زۆر بە چڕی ئامانجی بۆ دانەنی بەڵام بە گرنگیەوە بەڕاستی لێی بڕوانی بە گرنگیەوە هەوڵی بۆ بی ڕەنگە بەشێکیش نەبێت لە ئامانجە زۆر زۆر گەورە و گرنگەکەی ڕۆژەکەت بەڵام حتمما بابەتی تەندروستی و ئەوانەشتی دشترن ینی وە یعنی ژیان لەسەر وانە بەندە. باشە کاک محمد خەیاڵ کردن لە دانانی ئامانجێک یاخود ئەو هەنگاوانەی کە بۆی ئەنێیت دەوری کاریگەری هەیە کاتێک تۆ خەیاڵ دەکەی بە خەیاڵ بەو ئامانجە گەشتوی یاخود ئەو هەنگاوانەی ئەو پلانەی کە بۆت داناوە هەنگاوی بۆ ئەنێیت؟ خەیاڵ چێژی گەشتن بە ئامانجت پیشانەیە پێش گەشتن پێی خەیاڵ وات لێ ئەکات هەوڵی زیاتری بۆ بی چونکە تۆ بە خەیاڵ چێژەکە ئەبینی ئەم چێژەی ئەم وێنەیەتە پێش چاوت ئەڵێ ئەمە ئامانجەکەی منە وردبینیە هەڵێ دووربینی و وردبینیە تۆ ئەم خەیاڵ خەیاڵت کردووە ئەمە ئامانجەکە لەبەردەستایە شایانی ئەم هەموو هەوڵ و قوربانیەیە بەڵێ شایانی نییە هەوڵی بۆ نایم کەواتە بە دڵنیاییەوە خەیاڵ دەتوانم بڵێم بەشێکی گرنگی بەرنامەکەت بەشێکی گرنگی ئامانجەکەت بەشێکی گرنگی سەرکەوتنەکانت باشە ئێمە بەڵام خەیاڵێکی واقعی هەندێک جار پلانی بیمان هەیە پلانی سیمان هەیە زۆر جار ینی وەکو وتت هەندێک کات ناتوانانی بێ بۆ ئامانجێت هەیە بارودۆخ بۆ شێوازە نیە شتێک یەتە پێشەوە کاتە تا چەندێک گرنگە مرۆڤ پلانی بەدیلی هەبێ ئەگەر ئەوە نەبوو بە شێوازێکی تر یان کارێکی تر کە بۆ ئەو گونجاوە حەز و خولیای بۆی هەیە بەدەستی بێنێت. قسەیەکی زۆر جوان هەیە ئەڵێ ئامانجەکەت مەگۆڕە پلان و ڕێگەکەت بگۆڕە. ئەگەر هەر بەڕاستی ئەوە ئامانجێکی گرنگە لە ژیانی تۆیا ئەشێ بۆ نمونە لەم دەرگایە نا لە دەرگایەکی کەوە بۆی بچیتە ژوورەوە. زۆر زۆر ئاساییە ڕێگاکان ئەشێ هەڵە بن بەڵام کە ئامانجەکە بە وردبینیەوە دانرا هەڵە نییە. بە وردبینیەوە خوێندنەوەت بۆ کرد. هاڵە توێژینەوەیەکی باشت لەسەر کرد کە ئەمە بۆ ژیانی تۆ گونجاوە، بۆ ژیانی کوڕەکەت گونجاوە، بۆ ژیانی کچەکەت، هاوڕێکەت، خێزانت، هاوسەرت، بۆ ژیانی کەسێکی تر گونجاوە کە تۆ بەڕاستی ئامانجتە ئەمە بیگەینیتە سەرکەوتن، بیگەینیتە ئامانج، خوێندنەوەت هەبوو بۆی، ئامانجەکە هەڵە نییە، بەڵام ئەگەر پێی نەگەشتی ڕەنگە ڕێگاکەت هەڵە بێ. ئەشێ ئێمە ڕێگاکەمان بگۆڕین. زۆر زۆر ئاسایە گەر ئامانجەکەش بگۆڕی، یانی تەسەوری من. زۆر زۆر ئاسایە ئامانجەکەشت بگۆڕی بۆ لە نیوەیە هەستەکەی کە بۆ ئەم ئامانجە یەک ناگرێتەوە لەگەڵ نازانم ئەو ئەو ویستەی کە تۆ هەتبوو ئەو مەبەستەی کە تۆ هەتبوو ئەو خولیایی کە تۆ هەتبوو دووبارە یەکەمەوە کوردواتەنی ئەڵێ زەرەر لە نیوەی بگەڕێتەوە زۆر زۆر ئاساییە یعنی دەیان جار شتی واش ڕوویاوە با نابێ بەوەی کە بڵێم هەر قسەی گەورە بکەین و واش نەبێت لە ئەمری واقعا زۆر زۆر ئاساییە بەڵام بە کۆی گشتی ئامانجەکان دروستن ڕێگەکانی هەڵەن ئەشێ ڕێگاکان بگۆڕین بۆی بگەین بە ئامانجە دروستەکە. باشە کاک محمد ئێمە لە کۆتایی نزیک ئەبینەوە بە چەند خاڵێک پێمان بڵێیت ئەو هەڵانەی کە کەسێک لە دانانی ئامانجدا ئەیکات چین؟ ئەو هەڵانەی یەکێک لەوە ئەوەیە کە چێژەکەی ون ئەکات وێنەکە لە پێش چاوی نامێنێ خەیاڵەکان کە لە سەرەتاوە چەند بە گەرمی خەیاڵی ئەکرد بۆ ئەوەی بگا بە ئامانجەکە نامێنێ قەلەقی، ڕاڕایی، سترێس، کاریگەربوون بە قسەی خەڵک، ئەمانە هەمووی کاریگەریان هەیە لەوەی کە ئایا تۆ ئەگەی بە ئامانجەکەت یان نا. من هەمیشە پێم وایە ئێمە کەسێکی کاریگەر بین وەک لەوەی کارلێکراو. بە مانای ئەوە نا کە کارلێکراویش نەبین. هەموومان کارلێکراوین لەگەڵ چواردەورەکەمانا. ئاساییە. بەڵام کاتێک کارلێکراو بین بە وردبینییەوە. لە ئامانجەکانتا ئەوەندە کاریان لێ کردیت و ئەوەندە بێ ئاگایانە کاریان لێ کردی بە دڵنیاییەوە ئەگەر پێشی بگەی ڕێگای سەرکەوتنت دوور ئەکەوێتەوە بۆیە زۆر زۆر گرنگە کاتێ ئەتەوێ بگی بە ئامانجێک بە وردی مامەڵە بکەی بە وردی ڕاوێژ بکەی بە کەسانێک یان لانی کەم ئەزمونیان لە بابەتەکەی تویا هەیە یان لانی کەم پای تێپەڕیون یان لانی کەم زۆر زۆر دڵسۆزی تۆن تۆ ئەزانی کە ئەمە قسەیەک بکات لە بەرژەوەندی تۆی کات مەرجیش نیە هەموو قسەیەک گوێ لێ بگری گوێی لێگری بەس مەرجیش نیە هەموو قسەیەک ئەنجامی بین یا کاری پێ بکەین. دەست خۆش بێ خوای مە کاتمان نەما سپاس بۆ بەڕێز محەممەد میرانی ڕاهێنەری پەرەپێدانی تواناکان کە لەم تاوەرە لەگەڵمانە بە سپاس.